بۆیە رسول اللە صلی اللە علیه وسلم عائشە خاتوونە فەرمێ و ئایەتەی خوێندەوە، فاما الذین فی قلوبهم زیغ فیتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأویله. فەرمێ ئەنجا فەرمووی عائشە خاتوون، یا عائشە اذا رأیت الذین یتبعون ما تشابه منه فاحذریهم فاولئک الذین سماهم اللە لکم. ئەنەسی کوڕی مالکیش ئەفەرمێ، رسول اللە هەمان ئایەتی بۆ ئێمە خوێندەوە، فەرمووی بە ئێمەی صەحابە، اذا رأیتم الذین یتبعون ما تشابه منه فاحذروهم فاولئک الذین سماهم اللە. فەرمێ فەرمووی ئەگەر ئەی عائیشە خاتوون، ئەی صەحابەکانی من، ئەگەر کەسانێکتان دی وازیان لە محکەم هێنا دوای متشابه کەوتن. محکەم چییە؟ ئەوەیە تەواوی صەحابە لەسەریەتی، دوای ئەوانەوەیە تەواوی تابعین لەسەریەتی، دوا ئەوانەوەیە تەواوی تابعی تابعین لەسەریەتی، دوا ئەوەیە کە زانایانی شوێنکەوتوانی ئەوان بەگشتی لەسەرینی، ئەو هەمووی محکەمە. باشە متشابه چییە؟ مخالفەی ئەوانە، مخالفەی عامی صەحابە، مخالفەی عامی تابعین، مخالفەی عامی تابعی تابعین، مخالفەی عامی عولەمای شوێنکەوتنی ئەوان، ئەوە متشابهە. ئەگەر پوخ کورتی کەمەوە ئەوە متشابه و محکەمە. کەواتە تۆ ئێستا بێ دوای کێ کەوی؟ عامی ئەهلی سوننەت و جەماعە، سێ جیلەکە و شوێنکەوتوەکانیان، نەک دوای چی بکەوی؟ ڕای موتەشابیهی هەر کەسێ لە سەردەمی سەحابەیە ڕاست بۆتەوە قسەی کردووە، وەکو خەواریج، وەکو شیعە، وەکو قەدەری، یا هەر کەسێ لە سەردەمی تابعینا ڕاست بۆتەوە قسەی کردووە، وەکو جەهمی، وەکو مورجیئە، وەکو جەبری، وەکو گروپەکانی تری شیعە کە دروست بوو، وەکو موعتەزیلە، یا هەر کەسێکی تر لە سەردەمی تابعی تابعینا پەیا بووە لەگەڵ توبعی ئەتباع. باشە وەکو کولابی و وەکو ئەشعەری وەکو ماتوریدی، ئەمان هەن متشابهن، شتانێکیان هێناوە پێچەوانەی ئەمان. ئا ئەمانە فەرمێ ئەوانەن کە اللە جل جلاله هۆشداری لەبارەیانەوە یاوە، وریایان بە، وریایان بە گومڕات نەکەن. ئەگونجێ تۆ ئینسانێکی مسوڵمان بی وریای ئەوانە نەبی، بچیتە مەجلیسیانەوە، ها لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە لات بن، گوێ لە مامۆساکانیان بگری، بڕۆی دەرسیان لە بخوێنی، بڵێ عیلمیان لێ فێرە بم یا شتێ لەو بابەتە کە عولەما ضابطیان داناوە بۆ کەسانی کە لە لای ئەهلی گومڕایی ئەخوێنن، مەرجیان داناوە. باشە یەکەم تۆ متمکین بی لە مەنهەجی ئەهلی سوننەت و جەماعەت ئەو نەتوانێ هەڵە خەڵەتێنێ. دووەم بە ئاشکرا و عەلەن نەبێ بە دیار خەڵکەوە تا وەکو عەوام پێی هەڵنەخەڵەتێ بە ئیمامی بزانێ. سێیەم عیلمێکی لابێ لای هیچ کەسێکی تر لە ئەهلی سوننە و جەماعە نەبێ بەس لای ئەو بێ. ئەبۆ سێ مەرجاڵەن دروستە بڕۆی لە لای بخوێنی. چوارەمیش مەیلی دڵە بۆی نەڕوا. عەتفە بۆی بڕۆ. ئەو چوار مەجاڵە دروستە لە لای بخوێنی ئەهلی بیدعە نا ئەو چوار مەرجی تیا نەبێ دروست نییە بڕۆی بۆ لای بخوێنی بە هیچ شێوەیە. بەڵکو ئەوە چییە؟ دەجالونە کەذابونەیە تۆ بێ دوور بی لێی. بەڵکو ئەوە چییە؟ إياكم وإياهم و فاحذريهم وەکو چۆن لە حەدیثەکەی رسول الله صلى الله عليه وسلم هاتوو وهنا أهلی لعنت لعن اللە من احدث فیه حدثا و محدثا تۆ چۆن ئەبێ بڕۆی نزیکی ئەوانە بکەوی حتا ئەگەر ئومەڕا بن سەوە عولەما زانیمان و عەوام زانیمان ئەگەر ئومەڕا بن کابرا کار بەدەستە مشریکە کار بەدەست کافرە کار بەدەست منافق کار بەدەست مبتدیع کار بەدەستە فاسقە بۆ نییە نزیکەی بۆ نییە بچی بۆ لای چونکە چوونت بۆ لای ئیلا شەرعیەتدانە بەوەی کە ئەو لەسەریەتی. بۆیە رسول اللە صلی اللە علیە و سلم فەرمووی فمن دخل علیهم هەر کەسێ بچێ بۆ لایان فصدقهم بکذبهم وأعانهم علی ظلمهم فلیس منی ولست منه ولا یرد علی الحوض. هەر کەسێ بچێتە لای ئەوانە درۆکانیان بەڕاست بزانێ زوڵمەکانیان پشتڕاست بکاتەوە یارمەتیان باتیایە نە لە منە و نە من لەوانم نایەتە سەر حەوزەکەش. بەعەکسیش ئەوەی بەریە لێیان ناچێ بۆ لایان، درۆکانیان پشتڕاست ناکاتەوە، ڕەواج بە زوڵمەکانیان نایە و پشتگیریان ناکرێت، یا فەرمووی ئەوانە لە من و منیش لەوانم و یەنە سەر هەوڵەکەشم. بۆیە ئەم کەسانە کە ئەهلی کوفر و شیرک و نیفاق و بیدعە و فیسقن، تۆ بە هەموو شێوەیە بێ لێیان دوور بی، عالیم بێ، عەوام بێ و ئومەرا بێ و ڕوونیشە ئەسڵەن تۆ بێ موجاهەدەیان بکەی. وەکو لە فەرموودەکەی ترا کە ئەفەرمێ کۆمەڵە ئومەرا پەیا بن لا یهتدون بهدی ولا یستنون بسنتی. نە لەسەر هیدایەتی منن نە لەسەر سوننەتی منن یەعنی نە لەسەر تەوحیدن نە لەسەر سوننەتن. ئەفەرمێ ئێوە چۆن بن؟ من جاهدهم بيده فهو مؤمن ومن جاهدهم بلسانه فهو مؤمن ومن جاهدهم بقلبه فهو مؤمن وليس وراء ذلك حبة خردل من الإيمان. ئەوەی دژیان بێتەوە بە دەست ئیماندارە، ئەوەی دژیان بوەسێتەوە بە دەمی ئیماندارە، ئەوەی دژیان بوەسێتەوە بە دڵی ئەو ئیماندارە. ئەی ئەوەی بە دڵیش دژیان ناوەسێتەوە لەگەڵیان دانیشێ و هەڵەسێ و ئەڕوا دێ فەرمی یەک زەڕە ئیمانی نییە.